دیارە بەنداوی دەربەنیخان کۆمەڵێک لقی تێڕژێت، یەکێک لە لقە سەرەکیەکان لقی تانجەرۆیە، لەم لقەی تانجەرۆشا کۆمەڵێک کارگە کە بەشێکیان پاڵاوتگەی نەوتن و بەشێکی تریشیان کارگەی ئاسنن، هەموو ئەمانە ئاوەڕۆکانیان ڕاستەوخۆ ڕژێتە ناو لقی تانجەرۆ و جیا لەوە ئەو زبڵەشی کە پاشماوەی شاری سلێمانی هەموو لەوێ کۆکرێتەوە ئەویش بە هەمان شێوە ئاوێکی ئاوەڕۆیەکی هەیە ئەو ئاوەڕۆیە ڕاستەوخۆ دەڕژێتە ناو لقی تانجەرۆ و جیا لەوە ئاوەڕۆی سەرجەم نەخۆشخانەکان بە نەخۆشخانەی هیواشەوە ڕاستەوخۆ دەڕژێتە ناو لقی تانجەرۆ. ئەم لقەی تانجەرۆ ڕاستەوخۆ داغڵ بە بەنداوی دەربەنیخان ئەبێت کە ئەمە یەکێکە لە هۆکارە سەرەکیەکان بۆ پیسبوونی ئاوی خواردنەوەی دانیشتوانی شار، جیا لەوە ئەو تەنکەرانەشی کە نەوت ئەگوازنەوە ئەوانیش ژمارەیەکی بەرچاویان ساڵانە وەرەگەڕێت کە نەوتەکەی لە ڕێگەی باراناوەوە تێکەڵ بە بەنداوەکە ئەبێت و ناتوانرێت یانی ئەو ئاوە پاک بکرێتەوە. بۆیە ئەمە ئاوی دەربەنیخانی پیس کردووە و کێشەی پیسبوونی ئاوی خواردنەوەی دەربەنیخان بۆ پێش ساڵی 2008 دەگەڕێتەوە. بەردەوام بەرپرسان یان دەسەڵاتداران لە باشووری کوردستان بەڵێنی چارەسەرکردنی ئەم ئاوەیان داوە سەرۆکی حکوومەتە یەک لە دوای یەکەکان، بەڵام هیچ یەکێک لەو سەرۆک حکوومەتانە یان ئەو دەسەڵاتدارانە ڕاستیان لەگەڵ خەڵکی ئەم شارە نەکردووە. و نەیانتوانیوە کێشەی ئاوی خواردنەوەی دەربەنیخان چارەسەر بکەن. ئێستا کۆمپانیایەکی تورکی دەستبەکار بووە بۆ ئەوەی کە بتوانێت ئەوە چارەسەر بکات، بەڵام ئێمە گومانمان هەیە لەوەی کە ئەو کۆمپانیایە بتوانێت ئەو مادە قورسانەی کە لەناو ئاوەکە هەیە بیپاڵێوێت و کە ئەمەش پێویستی بە دوو سیستەم هەیە، ئێمە گومانمان هەیە لەوەی کە ئەو دوو سیستەمە بەگەڕ بخرێت، بۆیە ئەگەر ئەو دوو سیستەمە بەگەڕ نەخرێت یانی دەستبەکاربوونی ئەو پاڵاوگە یان تەواوبوونی ئەو پاڵاوگەیە چارەسەری کێشەی پیسبوونی ئاوی خواردنەوەی دەربەنیخان ناکا، چونکە ئاوی دەربەنیخان کێشەی مادە قورسەکانی هەیە، هەتاوەکو ئەو کێشەیە چارەسەر نەبێت کێشەکە وەکو خۆی ئەمێنێتەوە کە ئەمەش ئەبێتە هۆکار بۆ ئەوەی کە خەڵکی ڕووبەڕووی مەرگ بکاتەوە و خەڵکی ڕووبەڕووی نەخۆشی شێرپەنجە و ئەو نەخۆشیە مەترسیدارەکانی تر بکاتەوە کە ئێستا بەشێک لە خەڵک لە دەربەنیخانا تووشی ئەو نەخۆشیە بوون. کە یەکێک لە هۆکارەکان بۆ پیسبوونی ژینگە ئەگەڕێنرێتەوە. پیسبوونی ئاوی بەنداوی دەربەنیخان یان ئەو لقانەی کە ڕژێن بوونەتە هۆکار نەک تەنها بۆ ئەوەی کە خەڵکی ڕووبەڕووی مەرگ و نەخۆشییەکان بکەنەوە، بەڵکوم زیندەوەرەکانیش بەهۆیەوە لەناوەچن و ئێمە ساڵانە بەتایبەت لە ساڵی 2013 کە ئاستی ئاوەکە دابەزی، بە درێژایی چەندین کیلۆمەتر بە هەزاران ماسی مردن، کە ئەمە یانی ئەتوانین ناوی لێ بنێین کارەساتێکی ژینگەیی لەو ناوچەیە کە ڕوویدا و ساڵانەش کاتێک کە ئاستی ئەو ئاوە لە هەر ساڵێکا داببەزێت ئەو کێشەیە یانی ڕووەدا، واتە مردنی زیندەوەرەکان نەک تەنها ماسی بەڵکم ئەو زیندەوەرانی تریش کە لەناو ئاوەکەن. خەڵکی دەربەنیخان ماوەی زیاتر لە 14 بۆ 15 ساڵە لە بیر و کانیا و کارێزەکان ئاوی پاکی خواردنەوە پەیدا ئەکەن کە ئەمەش گرفتێکی زۆری بۆ دانیشتوانی دەربەنیخان دروست کردووە. دیارە هێنانی ئاوی پاک و خواردنەوە بەلای دانیشتوانی دەربەنیخانەوە کارێکی وا ئاسان نییە لەبەرەوەی قورسایەکی زۆر لەسەر دانیشتوانی دەربەنیخان دروستەکە و بەشێکی دانیشتوانی دەربەنیخان ئەگەر ئۆتۆمبیلی خۆیان پێ بێ بتوانن ئاوی پاکی خواردنەوە دەستەبەر کەن لە هەمان کاتدا بەشێکی زۆریان ئۆتۆمبیلی خۆیان پێ نیە یان توانای ئەوەیان نییە کە ئەگەر بە هۆکاری کرێش بێ ئاوی پاکی خواردنەوە پەیدا بکەن کە ئەمەش گرفتێکی زۆرە و بۆ بەدیلی ئەو ئاوە جگە لەوەی کە خەڵکی دەربەنیخان لە کانیا و کارێز و بیرە پاکەکان ئاوی خواردنەوەی هەنن پەنا بەنە بەر کڕینی ئاوی خواردنەوە لە بازاڕە و من بۆ نمونە ئێستا بۆ کڕینی ئاوی خواردنەوە هاتووم بە جگە لەوەی کە ئێمە زۆرجار لە بازاڕ ئاوی خواردنەوە کڕین زیاتر لە 15 ساڵە بە ئۆتۆمبیلی خۆمان لە کانیا و کارێزەکان ئاوی پاکی خواردنەوەی هەنین لە پێناو سەلامەتی تەندروستیمان.